یانی ناوی سەیر هاتووە بەڵێ. من بە ناوێکەوە دیان بۆ ناردوم پارەی پول بۆ فرۆشتن. بۆ نموونە ناوێک کە ئیتر نازانم بە مەبەستی چییە بێ بڵێین هەنسکی گریان یان گوڵێکی ژاکاو. ئەوە نە ناوە ئەوە هەموو یەکێ لە ئێمە زانین عەلادین چییە بۆچی بەکار لە ناو ماڵە بۆ ناو بەکار نەهاتووە. ئەو شۆهرەتانەش کە کەسانە بە خۆیان ئەیەن ئەگەر نەزان 100% لەگەڵ ژیانیان ئەگونجێت ئەو شۆهرەتە یاخود ئەو ناوە بە خۆی لەزگ نەکات. بە مانای کچەکەمەوەیە. هەر بە ناوی خۆمەوە. ئەم ناوە غەریبانە لە فەیسبووکە بۆچی؟ منیش بەڕاستی تێناگەم من کەسێکم فەیسبووکم هەیە لە بیدایەتەوە کە و مەوزوعاتۆ تا ئاراوە ناوی خۆم و باو باپیرمی لەسەر و ڕەسمی خۆمی لەسەر و شتێکی زۆر ئاسایە بۆ ناسینی ئەو کۆمەڵە کەسەی کە من دەمێکە لێیان دوورم 13 14 ساڵ لە ئەوروپام لەوانەیە بە بۆنەی فەیسبووکەوە زۆر لە هاوڕیانی کۆنی خۆم دۆزیوەتەوە ئەزانم کە ناوەکەی چییە کە دیقە دێم لە ڕسمەکە بەڵێ و شخصەیە پەیوەندی پێوەکەم پەیوەندە کۆنەکانمان دروست دەبێتەوە فەیسبوک شتێکی باشە لە حاڵەت بەس لە حاڵەتێکیشا خەڵکێک بە چەواشەیی ئەچێتە ناوێ و ناوێکی غەریب دائەنێت تێناگەم لەو مەوزوعە بۆ چییە؟ ئێستا من ڕۆژێک لە ڕۆژان سەیرم کرد بۆ نموونە ناوێک هات نووسرابوو عەلادینی ماڵەکەمان سووتاوە ئەمە ناوی کەسە؟ وەڵاهی من ناتوانم یعنی سنوور ببەزێنم بەڵام ئەوە نە ناوە ئەوە هەموو یەکێ لە ئێمە زانین عەلادین چییە بۆچی بەکار لە ناو ماڵە بۆ ناو بەکار نەهاتووە لەوانەیە لەوە پێش سەردەمێکە بۆ ناوی عەلادینیان خستۆتە سەر مرۆڤ بەڵام من بەو ڕستەیە گوێم لێ نەبوو. تۆ بە چ ناوێکەوە ئەدیان بۆ نارد؟ من بە ناوێکەوە ئەدیان بۆ ناردوم پارەی پول بۆ فرۆشتن. ئەی وەرگرت؟ ناوەڵا. وەڵا ئیتر ڕۆژێکە وای لاتوو. ڕۆژێکە وای لاتوو باشە قەت بۆ چەند ڕەفیقت هەیە لەوانەیە مەسەن ئەگەر 100 کەس ڕەفیقت هەبێ بۆ نموونە؟ نا من 70 کەس. باشە ئەم 70 کەسە هەموویان بێکەوە message بۆ نێرن؟ نا نا. باشە ئەگەر تۆ جوابیان نەیتەوە مەسەن زۆر جار گلی گلیو لێکەن؟ نا زۆر ئەتیادی یەعنی ئەو شتە نەبووە ئەگەر جوابێشم نایبێتەوە زۆر ئەتیادی بوو. وەڵایی ئەو ناوانە ئێستا گەر باسی بکەم بڵێم یان خۆی دوای بزانێتەوە یان بیبینێ بەس یانی ناوی سەیر هاتووە بەڵێ. وەڵایی زۆر شت هەیە بۆ نموونە ناوێک کە ئیتر نازانم بە مەبەستی چییە بێ بڵێین هەنسکی گریان یان گوڵێکی ژاکاو. وەڵایی زۆر بەڵێ قبوڵیان نەکەم بەس کە چات و شتە نێرن جوابی کەس نایەمەوە. قبوڵیشان نەکەی؟ قبوڵیان نەکەم بەڵێ. کە چاتە نێرن بۆت message ێکە نێرن بۆت باشە ئەگەر جوابیان نەیتەوە پێت ئەڵێن چی؟ وەڵای هەیە زۆر هەیە بێزاری کردوم بلۆکم کردوە ینی لای لام بردوە. وەڵای پرسیار زۆرەکە نایناسی دەردە تۆڵێ بە ناوێکی خوازراوە دابەزیوە هەنێ قسە هەلەق و مەلەقەکە شتە نێرێ کە جوابی نایتە جوێ نەنێرە ئەم جۆرە شتانە تر هاکی نێکەم بلۆکی ئەکەم. جنێوانیش یەکێکە لەگەڵ ڕێزما یەکێکە لە شتە ناشرینەکانی فەیسبوک باشە لە هاککردنی مەسەلەن فەیسبوکەکە ترسای ڕۆژە ڕۆژان کەسێکی نەناسراو بە ناوێکی سەیرەوە لینێکە بۆ نێرێت شتێک بەڵێ لایکی بکە و کە لایکیەکەی تر بۆ خۆی فەیسبوکە داماوەکەت هاک کراوە هەرچی وێنی تۆشی ئەڕوات. بەڵێ نەوەڵا هاک نەکراوم تا ئێستا. نەخێر تا ئێستا هاک نەکراوم. چەند ڕەفیقت هەیە؟ تەقریبەن 300 بەرەو ژوورم هەیە. نامەیەک بۆ تۆ نێرم ڕەنگە تۆ مەجالە نەبێت جوابی من بەیتەوە یاخود لەسەر خەت نەبی یاخود مەسەلەن ڕەنگە کاتی نەبێ قسە لەگەڵم ناکەی باشە من ئەبێ بیکەم بە گلەیەک لە تۆ بڵێم بۆ وەڵام ناییتەوە چیە بۆ لە خۆ بایی بوویت؟ نەخێر نابێ بێ بە گلەیی لەبەرئەوەی ئەو کەسی کە لەسەر خەتە دیارە مەشغوڵە کاتێکی تر دانێ بۆ ئەوەی کە بتوانێ قسە لەگەڵ تۆیا بکا یاخود برادەری تری لەگەڵایە و هەر کەسێکیش کە فەیسبووکی هەبێت دڵنیابە لەوەی کە کۆمەڵێک برادەری هەیە شەرت نییە ئیتر من چوومە سەر خەت message ێکم بۆ نارد ئیلا ئەبێ جوابم بەرێتەوە لەوانەیە ئیشی هەبێ لەوانەیە مەشغوڵ بێ بە کەسێکی ترەوە ئەمانە هەمووی هۆکارن. چەند هاوڕێت هەیە؟ وەخوایە نازانم وەڵا سەیرێکی کەم. باش زانین ئەم هاوڕێمان 389. 389 هاوڕێ. باشە بۆ نموونە ئەم 389 شەوێک 100 کەسیان لەسەر خەتن باشە لەسەر هێڵی فەیسبووکن ئایا ئەگەر ئەم 100 کەسە نامە بۆ تۆ بنێرێ تۆ فریایان نەکەوی جوابی هەمیان بیتەوە هەمووشان تۆ هاوڕێتن گلیو لێ ناکەن مەسەن دوایی؟ وەڵی هاوڕێیان جارێ دووسێ هاوڕێسە خەتە بڵێ chat ئەنێرێ جوابیان نەیەوە بەس ئەگەر زۆر بێنە وەڵا. سەیرەکەی کۆمەڵێک page کراوەتەوە بەناوی ئەو کەسەوە یان کۆمەڵێ فەیسبووک کراوەتەوە بەناوی ئەو کەسەوە تا چەنێ تۆ متمانە بۆ ئەوانە هەیە؟ وەڵایی متمانەم پێیان نییە ئێستا هونەرمەند هەیە بۆ نەویستمە ئەدی کەم. سەرەکەم زۆرن نازانم کامە ئەوە ئێستا من ئان هیوجوم add کردووە دۆنجی پێ شەش دۆنجیە هەتە دووسێکیانم add کردووە نازانم کامەشیان ئەوە. وەڵاهی من قەت بە چات ناکەم بە لە فەیسبووکە ئەوەی هاوڕێمە بۆ موبایل بەسەر سەر و سەر چاو نامەیەک هەر بە هیچی تێناچیت من زیاتر من کە دەقەی کە مەسەلەن بۆن دانەنیشتم چات کەم لەگەڵ خەڵکا من هاتووم هەندێ معلومات و هەندێ شتی خۆم و هەندێ یاری ئەم پولە هەیە ئەمە بکەم و تەواو ئەژنا نەهاتووم بۆی کە چات کەم لەگەڵ خەڵکا زیاتر. زۆر جاریش مەسەن هەیە بۆ نمونە خەڵکێک ئەم یاری پولە و بۆ نێرێ باشە ئەڵێ یاریم لەگەڵاکە تۆ لەوانەیە مەجالت نەبێت دوایی قسەی سەیری سەیری بۆ نێرێ بەڕاستی کە ئەگەر یاری نەکەی لەگەڵا. نا ئەیکەم ئەیکەم زۆر بەسیتەوە ئەوە ئێستا یەک دوو برادەریشم هەیە هەر لە ئێنافتی بۆمە نێرن و ئەشیان کەم. زۆر چاکە ئێستا بەنای بۆ سە من ئینێکم بینی فەیسبووکێک ئەمە میترۆ سەنتەر ئەمە سپۆرت لایف ئێچ دی ئەمە ئینی وەرزشیە هیچ ناوێکە لا نیە مەسەلەن غەریب بێ شتێکی سەیر بێت ژیان بە تۆ خۆش خۆشە. ئەمە شتێکە معلوماتماتە ئێستا بۆ نمونە من ئەم درامای ئەزەلە زۆر حەزم لێتی لایکی یەکەم ئەمە زۆرم حەز لە درامای ئەزەلە تێگەیت ترەمانە من ئەوانە دابەزێن و زیاتر ناچمە شتی ترەوە تێگەیت ئێستا ئێمە لێرە دەردی خۆمان بە پێکەنین چارەسەر دەکەین ئەمتە من ئەوانە زیاتر ئەوانە دلایکەم لێرە دەردی خۆمان بە پێکەنین چار ئەمە page ێکە بەڵێ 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 ئیتر من زۆرتر ناچمە سەر تەفاسیلی خەڵک ئەوەی هاوڕێشمە سەر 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 چاوم پێشتر پێم مەڵێ بە نامێک یان ئاگادارم ئەکاتەوە کە ببێ بە برادەرم و add ێکم بۆ نێرێ باشە ئەگەر بشیکام مشکلەم نییە شیکەم قەیچێک ئەیکەم باوەڕی خۆم. لەبەرئەوە لەم وڵاتی ئێمەیا ناتوانی دەنی سیقە و نییە ناتوانی سیقە بە هەموو کەسێ بکەیت. باشە لەگەڵ ڕێزما بە ناوی ئینسانەوە داوناوە فەیسبووکەت یان هەر ناوێکی؟ بە تەئکید بە تەئکید بە ناوی ئینسانەوە. زۆر کەس هەیە بە ناوی ئینسانەوە داینانێت بۆ نموونە نووسیەتی خەمی پاییز یان نووسیەتی من بێتاقەتم یان نووسیەتی فڵان کەسی میسی میسیش نییە خۆی باشە ئەمە ئەم حاڵەتانەش هەیە. تا چەنێک ئەم ناوانەی تۆ یاخود داوای ئەوەش لێکەن ببیتە هاوڕێیان؟ وەڵایی ئەوانە ئەو کەسی کە ئەوە دائەنێت یانی بە ناوی میسیەوە لەوانەیە زۆر زۆر عەشقی ئەو یاریزانە بێت کە دایەنێ بە ناویەوە بەڵام ئەوە نازانم شتێکی جوان نییە. لاکردن ترساوی؟ زۆر زۆریش. هاک نەکراوی تا ئێستا؟ یەک جار یەک جار هاک کراوی. چ حاڵەتێک لای تۆ دروست بوو ڕەسم و شتی خۆشتی تیا بوو؟ نەخێر ڕەسمی خۆمی تیا نەبوو لەبەرەوەی کە لەوە ئەترسی هاککرێی ناتوانی ڕەسمی خۆت بڵاو کەیتەوە ناتوانی ڕەسمی عایلەکەت بڵاو کەیتەوە. تۆ قەت کوڕێک بەناوی کچێکەوە بۆی ناردووی؟ وەڵا من وتوێتی کاک کاک باخەوانم. کاک باخان کاک باخان یان هەم کچیش هەم کوڕیشە تێ ناگەم بەخوا وەڵا ئیتر شتی سەیر ڕووە بەڵام من مهمە خۆشبەختانە ئەوە دووبارە ئەکەمەوە کە ئەوانەی کە پەیوەندی پێوەکەن چات ئەکەن لە فەیسبووکە شتە نێرن بۆم خۆشبەختانە خەڵقانێکی ڕۆشنبیرن سوپاسی هەمیان ئەکەم. ئەم هەزار کەسە جاری وایە 200 کەسی لەسەر خەتە هەر هەموان بەیەکەوە message بۆ نێرن باشە ئەگەر وەڵامیان نەیتەوە گلەیی لێ کراوە؟ گلەییم لێ کراوە بەس بۆ کاتە بەخوا وەکو ئەختەبوت بووم جوابی هەموو یایەوە چوار پێنج پەلم دەست وا لێ ئا ئا بێ بام کردە بەڵام شکر خۆشبەختانە لە 5000 تێپەڕی تاهنیەکەم ئا بەڵێ تێپەڕی و پڕ بۆوە و ئێستا هی کەش هەیە ئەینێرن زۆر بەداخەوەم کە جواب ناتوانم جوابیان بەمەوە یاخود زۆربەیان زۆریان وەرگیرێن نازم هۆکارەکە چییە ینی ئەگینا زۆر زۆر نامەم بۆ ئەنرێت و زۆر جواب بەڵام گرەیشم لێ کراوە کە وتراوە بۆ جواب نییە وایان زانیوە خوا نەخواستە ئاخۆ لە بوغراییمە نا من هەمیشە هاوڕێی و خۆشەویستی ئەو کەسە ڕۆشنبیرانەم کەوا هونەرمەندان بەسەرەکەنەوە ئنجا من. زۆر زۆر سپاس بۆ تۆ کاک زاهیر گیان لە کاتمان گرت. سپاستان ئەکەم کاتێکی زۆر خۆش بوو مەمنونم لە بەفرا یەکتری بینینەوە مستەفا. لە بەفرا یەکتری بینینەوە من کاک زاهیر. بەقوربانم کارە گیان. منیش لێرە وەکو کاک زاهیر ئێستا کە ئەم وتانی بە ئێوە وت و کە قسەکانی فەرموو لێرە ئەگەر ڕۆژێ ڕۆژان ئێوە message ێکتان نارد بۆ هەر کەسێک بەوکو بەندەی موخلیسان وەکو کاک زاهیر ئەگەر نەمانتوانی وەڵام بینەوە ئەوە لەبەرئەوە نیە کە لە خۆمان باین ئەوە تەنها لەبەرەوەی ڕەنگە مەجالێکی وا نەبێت هیوادارم هەمووتان ناوی خۆتانتان هەبێت لە فەیسبووکە نەک ناوێکی ئیستعار بۆ ئەوەی کە بتوانین هەموومان هاوڕێ بین لە فەیسبووکە لێرەشا من و کاک زاهیر ئەڵێین بەخواتان ئەسپێرین کاتێکی شاد. خواتان لەگەڵ.